باوکی ئەو کوڕەی لە بەنزینخانەیەکی هەولێر سێ کەسی کوشت، جەڵتە لێی داوە و بکوژ هۆکاری کوشتنەکەی ئاشکرا دەکات. شەوی چوارشەممە لەسەر پێنجشەممە لە بەنزینخانەیەکی هەولێر بەهۆی ڕژانی بەنزین و دەمەقاڵێوە گەنجێکی کورد دەستڕێژی گوللە لە دوو هاوڵاتی عەڕەب دەکات و لە ئەنجامدا هەردوو گەنجە عەڕەبەکە و هاوڵاتییەکی دیکەی کورد دەکوژرێت. بەپێی زانیارەکانی پایتەخت، بکوژ لە کاتی دانپێدانانەکەی بە پۆلیسی گوتووە، لە منداڵییەوە تا ئێستا چەندین شەڕم کردووە، بەڵام زۆربەی جارەکان لێیان داوم، بەڵام ئەمجارە ئەو کەسە پاڵی پێوەنام و بە شێوەیەک هێرشی کردە سەرم، گوتم نابێت ئەمجارە وەکو جارەکانی تر بێت و دەبێت تۆڵەی ئەوانی دیکەشی لێ بکەمەوە، بۆیە چووم چەکم هێنا و کارەکەم کرد. سەرچاوەیەکی تایبەت لە بەڕێوەبەرایتی پۆلیسی هەولێر بە پایتەختی گوت، بکوژەکە لە ژێر هیچ کاریگەرییەکی کحولیدا نەبووە و خۆشی ڕەتی کردۆتەوە کحولی خواردبێتەوە. سەرەڕای تێپەڕبوونی چەندین ڕۆژ بەسەر ڕووداوەکە، بەڵام هێشتان کاردانەوەکانی تەواو نەبوونە و لە سۆشیال میدیا کورد و عەرەب لەسەر ئەم بابەتە گفتوگۆی توند دەکەن و داوای تۆڵە دەکەنەوە. بەپێی زانیارییەکان، باوکی بکوژەکە لە بارودۆخێکی خراپی تەندروستیدایە و جەڵتە لێیداوە، براکەی تووشی نەخۆشی بووە و هەر سێ خوشکەکەی لە بارودۆخێکی سەختی دەروونیدان. بەپێی زانیارییەکانی پایتەخت میدیا، ئەو کوڕە پێشتر هیچ کێشەیەکی کۆمەڵایەتی نەبووە و ئەو دەنگۆیانەی باس لەوە دەکەن کە تووشی نەخۆشی دەروونی بووە بەهۆیەوەی بە خۆشەویستەکەی نەگەیشتووە ڕاست نین.